سەرباری ئەوەی حزبی گۆڕان بەردەوامە لە چاوەڕشەکاری و سەرپێچیکردنی قانونەکانی بانگەشەی هەڵبژاردنەوە و یەکێتی و پارتی لە کەرکووک تۆمەتبار دەکات کە شەڕەپەڕۆ دەکەن. بەڵام بیریان چووە کە ئەندەم و لایەنگرانی خۆیان لەگەڵ ئەوەی کەمترین بنکەی جەماوەریان لە شارەکەدا هەیە، شەقام و شوێنە گشتیەکانی شاری کەرکووکیان بە ئاڵا و لۆگۆ و پۆستەری کاندید و حزبەکەی خۆیان تەنیوە و تەنانەت لە هەندێک شوێندە وەک چەند شایەت حاڵێک ئاماژەی بۆ دەکەن لەسەر پۆستەری کاندیدی لیستەکانی دیکە پۆستەر دادەنێن. لەماوەی چەند ڕۆژی ڕابردووی بانگەشەی هەڵبژاردنەکاندا پێشێلکاری و سەرپێچی قانون و ڕێکارەکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان بۆ تا یەکێک لە خاسلەت و سیماکانی حیزبی گۆڕان و کەناڵەکانی ڕاگەیاندنی سەر بەو حیزبە و دواتر ئەو کارانەی خۆیان بۆ سەر لایەنەکانی تری بەشداری پرۆسەکە هەڵدەگێڕنەوە و دەیانەوێت لەو ڕێگەیەوە عاتیفەی دەنگدەر بجوڵێنن، ئەوەش بە ئامانجی کۆکردنەوەی دەنگ بۆ کاندیدەکانیان. سی بی ایم وستا بوین چند برادری بوین لناو خومن اوان لدور و خریق بوین عیبا شو فلکاتن عینا کانیان برزا کرده و علمه کانیان دانا او علمه کوایسد او آلائی چیتی کوایسد لپشت مودیارا جیر کرده و تو اوان خویان بدس جیر ریان کرده و اوان خویانی دانا ایم هاتین قصب کین چند برادری بوین ایتنوی راسی بیمون تم جماعت با شتاکا گوره نبیت و نبیت شخصی و امشتانا چشما نیوازی نبیت بو دوسی علمه هیز نبیت ایتر ئیتر ئەوان خۆیان دووسێت جاریکە لە بێنە پێشتریشەوە کەناڵەکەتان گەبڕاتە پێشتریشەوە سەری بکە ئاینەن یەک دوانێت ئاڵای گۆڕانەکانیان کردووە تا بەردەم ئاڵای یەکێتیەکە و شاردوێنێتەوە چۆن ئاڵاکانی ئەوان تۆزێ پانتر و گەورەترا ئیتر ئاوا بوو ئیتر خۆیان بەڕاستی بێت یانی زۆر ناشارستانە هاتنە پێشەوە قسەیانە کرد و هاواریانە کردو ئەوان خۆڕووقاتی ئەم دیعای ئینتیخابی ئەگەنە جینە وەکو یەکێتی ئەوەی مەچەند ڕۆژە لەسەر جادەکەین نەخوا بەزیاربی چێشێ یک من نبینی و هیچ روی نداوه من بچه خوم دینی گوران ها علمی بسر یکی جا برزه و کرد دعای او نبیه هر کس موقف خوی هیا در موقف خوی ها در نزیه هر کس حوره داشون خوی بس ملانی یکی تیو ایم اقمانی بسر هیچ تیقوه بس یه علمی نبیه چشه دروسه خند ئەمڕۆ کۆمەڵێ لە گەنج و هەڵسوڕاوانی حزبی گۆڕان هەستاون بە شکاندنی ئاڵای یەکێتی وەدانانی لۆگەی گۆڕانی خۆیان لەسەر ئاڵاکانی یەکێتی و شکاندنی لۆگەی یەکێتی ئێمە من خۆم وەکو شایەت حاڵێ ئەمڕۆ لێرە بووم و خۆشتان ئەگەر بینی بیتان لە دواوە هەندێکیان داناوە ئێمە وەکو شایەت حاڵێ ئێمە داوامان لە حزبی گۆڕان هەیە دوور بن لە مەشاکرد دوور بن لە ئاژانەوە ئەم چووکە ئەمە هەڵبژاردن هەڵبژاردن بۆ هەمووانە هەمیشە حزبی گۆڕان بە دوای کێشە و کەم و کوڕەکان کەوتووە کاندیدێکی بزوتنەوەی گۆڕان بۆ شاری کەرکووک بە قەولی خۆی دەیویست باسی نەبوونی خزمەتگوزاری لە شاری کەرکووکدا بکات و لە هەوڵەکانی دکتۆر نەجمەدین و ئیدارەی کەرکووک بۆ بنیادنانەوەی شارەکە کەم بکاتەوە و بۆ ئەو مەبەستەش نمونەی ئەو گەڕەکەی هێنایەوە کە خۆی تێی دانیشتە جێیە بەڵام با دانیشتوانی گەڕەکەکە و دراوسیەکانی ئەو کاندیدەی حیزبی گۆڕان خۆیان باسی ئەو پرۆژانە بکەن کە بۆ گەڕەکەکەیان ئەنجام دراون و وەڵامی دراوسیەکەیان و کاندیدەکەی گۆڕان بدەنەوە کەسی یەک تۆزێ چاوی گەر کز نەبێ نابینا نەبینێ ئەوە بۆ خۆی جادۆبانەکانە بینێ بۆ خۆتان تەسویری کنەوە تا پێنج مانگی پێش ئێستا شەش مانگی پێش ئێستا ئەم گەڕەکە خواخوا من باران نەبارێ بەڵام ئێستا سێ ڕۆژ لەسەر یەک باران بارێ بڕوات بێ دڵۆ پیاو لەسەر جادەکەی نابینی جادەی قیری چاک شۆسەی جوان مۆدێرن زێراب کارەبای باش هەموو شنجا پاشانیش ئاسایش بڕوات بێ خەڵک یانزەی شەو بخۆی یانزەی شەو دێتەوە بۆ ئەم گەڕەکە ئەگەر ئاسایش نەبێ ئەتوانێت لەم گەڕەکە یابژێ ئەمە بڕوات بێ من زۆربەی زۆری شەوانە دەرگاکەش من ناگرم کاکە دەرگای حوشەکەم ناگرم وەرکە باوەرکە ئەوەی لەم شارە کراوە لەم منتیقە کراوە هیچ کەسێ نەیکردووە وەڵاو بیلایەوە هەڵسیەکە دەزانن دەرگای ماڵەکەمان وا بوو ئاو ئاوەکەمان ڕێک گەرەشی یەکمان بدۆزایەتەوە کە لە ناوی ڕەت بوایەمان دەستخۆشی لە دکتۆر نەجمەدینەکەم زۆر زۆر سپاسی ئەکەین یەخوا بەخێر بێ دکتۆر نەجمەدین نوێر بە پایەوە دەرمانی کەرکووک ها بەلایەوە زۆر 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 دەستخۆشی لە دکتۆر نەجمەدینەکەم جەماعەتی گۆڕان تایان بە یەکێتی هەڵنایە ئەزان ئەم دایەکێتی یەکەم دێنێت بە پارتی و بە گۆڕان حەزەکان زەربەمان لێ بدەن ئەوە قیرمان بۆ کراوە کاربامان مستەمر هەیە هەروا بێتەوە جادۆبانمان هەیە زێرابمان هەیە لە هیچمان قوستانیە لە خوا بەزیاد بێت لە چەواشەکاری و سیاسەت و دووفاقیەکەی گۆڕان لە بانگەشەی هەڵبژاردن و بەتایبەتی لە شاری کەرکووک دەیەوێت وا لە ئەندام و لایەنگری خۆی و تەنانەت ڕای گشتیش بگەیەنێت کە گوایە حیزبە کوردیەکانی شاری کەرکووک لەبەر شەڕەپەڕۆ کەرکووک و لایەنی نەتەوەییان لەبیر چۆتەوە و گوایە گۆڕانیش لەو شەڕەپەڕۆیە خۆی بەدوور گرتووە جارێ بزوتنەوەی گۆڕان کە من خۆم مێشەکم لە کاندیدەکانی لە 21 نەورۆزەوە لە نەورۆزەوە ئێمە ئاڵامان هەڵنەکردووە
او پارتی وچیتی شرع آلا و شرع پر رو اکن او لا تقاکر نکان او ایمانی لسر قلاو قربان بله فرمو فرمو او ایمانی للجن امنی صح ما کرده او پارتی نکرات کلسانا للجن امنی صح بی کدوه او ایمانی دست پیشکر بوینه لنا اعلامه لنا کوشین یوان جنابی محافظو پارتی دموکراتی کردستان او اوان خویم دست پیشکر یان کردوه استا دوای نشاندانی هنده لو راستیانی که گوران و لعنکانی تر آواجویان کردو تو و رای گشتی پیچه واشده کن با بپرسین ابی آماز لو سیاستی گوران و کاندید و مچین اعلامی که انتی بید دیگه لکو کردنوی چندنگی چی سوتاو هنده اکلا کنالکانی را گندنی در و شاری